نافیە تەمەنی 29 ساڵە، بەڵام لە سیمایدا وا دەردەکەوێت خەمێکی قووڵ لە ناخیدا خۆی پەنهان داوە. ئەو کاتێ ویستی چیرۆکی ڕاکردن و هێرشەکانی سەر شەنگالم بۆ بگێڕێتەوە، نەیتوانی فرمێسکی چاوەکانی ڕابگرێت و دەڵێت چرکە بە چرکەی کارەساتەکە لەبەر چاوێتی و ناتوانێت لەبیری بکات. منال سوتان دایک لە عەرز بوون خەلک مرێن تشتی زۆر قورس ئێمە حەیاتی مامە لە بیرما ناچی هەتانەکی مساغن ئەف تشت بیرا مە ناچی رێڤام تشتەکی گەلەکێ ئی مهمە لە حەیاتا مەدا مەدی زارۆکش تێ هناوش نێزاد مرن مە نکاریم شتەکی جێ ڕە بکن. نافیە دەشڵێت، هێرشەکانی شەنگال بە جۆرێک کاریگەری لەسەری هەبووە لەو تەمەنە کەمەی هەیەتی دووچاری چەندین نەخۆشی بۆتەوە و لە ئێستاشدا لە دۆخێکی تەندروستی خراپدایە و بەردەوام پێویستی بە چاودێری پزیشک هەیە. مە خوشک و داگە خوە بدەست دان. مە کور مامێت خوە بدەست دان. نها ئەڤ چەند سالە مە مە کەس و کارەکی خوە نەدیتیە. هەموو دەستێ مە هەمگا جێ قوت بوو. چێکە داعش کوشتین، چێکە چونە وەلاتێ غەریبیە، چێکە دەستێ مە ناگهیەک. گەلەک تشتی. لەم کەمپە لە هەر ماڵێک گوێبیستی چیرۆکێکی تراژیدی دەبیت کە لە دوای هێرشەکانی سەر ئێزیدییەکان تووشی هاتوون. فانی دایکێکی تری ئێزیدییە و قوربانییەکی تری کارەساتی شەنگالە، هەر کە داوام لێکرد باسی دۆخی خۆیانم بۆ بکات، دەست بەجێ فرمێسکی ئازاری لەدەستدانی کچە 25 ساڵیەکەی بە چاوەکانیدا هاتە خوارەوە و بە زەحمەت دەیتوانی قسەمان بۆ بکات. ئەو دەڵێت ماوەی هەشت ساڵە لە چاوەڕوانی هەواڵێکی عیدەی کچیدایە، بەڵام نەیانتوانیوە هەواڵی بزانن. ڕۆژەکە ڕەش بوو ژ ئێزیدیا هەموو کارە نە بەسش مە بتنێ ڕە بەس نە کەچا مە بتنێ گرتن کەچا مە هەمە هەفت کەسش عایلەتێ مە گرتن بەس زارۆکەکی بتنێ ڕزگار بوو کەسێ یاری کاریەکە مە نەکریە داخوازیا مەش هەچی کەسێ داخوازیا مە بەرێش خۆدێ هەیە و هەچی کەسێ کە کاربێ ڤان یەخسیرا ڕزگار بکە و ڤان هەستیەت ڤان مەفقودا بدە مە نە بەسێت کەچا مە بتنێ و نە بەس بائێت بابێ مە بتنێ. خۆدێ بەری کە موسل ببنم مە ڕەت پەیفت ئەو من هۆ تشتەگی ژی نزانم. لەپاڵ ئەو چیرۆکانەی ناخی هەر مرۆڤێک دەهاڕن، ژیانی کۆچبەریش ئەوەندەی تر خەمی ئێزیدییەکانی قورستر کردووە. ئەوان لە کەمپێکی دوورەدەستی شاری سلێمانی نیشتەجێن. کەمیی خزمەتگوزاری و پێویستە سەرەتاییەکانی ژیان وایکردووە لە دۆخێکی سەختدا ڕۆژەکانیان بەسەر بەرن. ئەوە هەشت ساڵە ئێمە لە ئەو خێمەکانە ئەژیان ژیان کرد یانی نەخۆشی هەموو چێ بووە لە ناوبەین ئەو ئەو خێمەکان وێراتنی شت بەسەری ئێمەیە ماڵ چوو حاڵ چوو ناموس چوو هیچی بەدەستی ئێمە هیچ بەدەستی ئێمە نەما. نافیە یەکێکە لەو سەدان ژنانەی کەمپی ئاشتی لە عەربەت کە ڕۆژانە بۆ پەیداکردنی بژێوی ژیانی خێزانەکەی چەندین کیلۆمەتر دەبڕێت بۆ ئەوەی کار لە کێڵگە کشتوکاڵییەکاندا بکات، ئەو دەڵێت کرێی کاری ڕۆژانەی دەگاتە نزیکەی هەشت دۆلار. کۆچبەری سەبەب مێ من هەنی بش حەیاتا خوەم بدەردایە جاوێت خوەم بدەردان کۆچبەری سەبەب هەکە من شنگال بانە کێرتی وساب سەریم نەهاتبە هەچی ڕۆژا کە ئەز چمە شغل و ستێمە مالێ ئەز تیشم هەچی ڕۆژا کە ئەم نە شغلین جی حەیاتا مە و زارۆکێ مە برێڤە ناچی. بەرپرسانی کەمپەکە ئاماژە بەوە دەکەن، ئەوان بەپێی توانا هەوڵیانداوە خزمەتگوزارییەکانیان بۆ دابین بکەن و سەبارەت بە گەڕانەوەیان دەڵێت، هەندێ خێزان ڕۆژانە دەگەڕێنەوە، بەڵام ژمارەیان کەمە. نزیکەی 152 بۆ 155 خێزانمان هەیە کە ئێزیدین. لێرەیا خزمەتگوزاری و هەموو شتێکیان بۆ کراوە، ئەو خزمەتگوزاریانەی کە پێشکەشیان کراوە، لێرە خەستەخانە هەیە، مەکتەب هەیە، ئاو و کارەبا هەیە، ئاو و کارەبایان بەلاشە، کارەبای مۆلیدە هەیە. لەبەر خراپی دۆخی ژیان و ڕەوشی سەختی کۆچبەری، ئێزیدییەکان دەیانەوێت بگەڕێنەوە سەر زێدی خۆیان، بۆ ئەوەش داوا لە حکوومەت و ڕێکخراوە جیهانییەکان و ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەکەن هاوکارییان بکەن لە گەڕانەوەیان. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.